هرمی کردستان هیچ دا مزراویکی هەڵبژێر راوی نیا. اما ناو نیشانی بابتێکی روزنامه العربا نوسیویتی دادگای فیدرالی عراق انجومنی پارێزگاکانی هرمی کردستانی هەڵوەشاندەوا بە هۆی درێژکردنەوەی نایاسایی وادەکەی کە چەند ساڵێکا تەواو بووە بۆ بڕیارە انجومنی پارێزگاکان چووە پاڵ پەرلەمانی کوردستان کە چەند ماگێک لەمەوبەر بە بڕیارێکی هاوشێوە و بە هەمان هۆکار دادگای ناوبراو لە کاری خست زۆربەی جار هۆکاری دواخستنی هەڵبژاردن لە هەرێمی کوردستان بۆ ناکۆکی سیاسی و بۆشایی یاسایی و دەستوری دەگەڕێنرێتەوە بەڵام ئەوانەی ئاگاداری بارودۆخی ناوخۆی هەرێمی کوردستانن دەڵێن ئیرادەیەکی سیاسی ڕاستەقینە نیە بۆ پابەند بوون بە کاتەکانی هەڵبژاردن ڕۆژنامەی العەرەب نوسیویەتی پەرلەمانی کوردستان و ئەنجومەنی پارێزگاکان ڕۆڵێکی ئەوتۆیان نیە لە بڕیارە سیاسیەکان و جێبەجێکردنیان بەو پێی هەرێم لەلایەن دەستەبژێرێکی دیاریکراو لەسەرکردایەتی هەردوو حیزبە دەسەڵاتدارەکە بەڕێوە دەبرێت علی ڕەشید سەرۆکی ئەنجومەنی پارێزگای هەولێر ڕایگەیاندووە بڕیارەکەی دادگا دەمانخاتە بەردەم بۆشاییەکی یاسایی و نازانین چۆن مامەڵە لەگەڵ بڕیارەکە بکەین ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمان و ئەنجومەنی پارێزگاکان لە کوردستانی عراق دۆخێکی لەبار بۆ سەرکردایەتی هەرێمی کوردستان دەڕەخسێنێت کە ڕەنگە ئەو دەسەڵاتانە جۆرێک لە کێشەیان بۆ دروست بکات ئەگەر سنوورداریش بێت وێڕای ئەوەی هەڵبژاردن ڕەنگە هەندێک ناڕازی بهێنێتە ناو ئەو دامەزراوانە وەک ئەوەی لە خولەکانی ڕابردوودا ڕوویداوە